چینو تو جوازەکانی پارێزگای هەڵەبجا بڕیاریان داوە دەنگ بدەن بە لیستی 140 حوتی کۆمەڵی دادگەری و کاندیدەکانی سەر بخەن تا زیاتر شوناس و ناسنامەی پارێزگاکە کە ئیسلامەتیە بپارێزن. من وەک تاکێ دەگەن بۆ کۆمەڵی دادگەریە چونکە کەسانێکی دەستپاک و دەمپاکن خزمەت بە چینی هەژاران و نەداران و کەمدەستانەکەن هیوای سەرکەوتن بۆ لیستی دادگەری داواکەی لە پشتیوانی خوای گەورە ئینشاءاللە ئەمجارە شتێکی باش و چاق لە خوا بەزیا دەست بێن ئینشاءاللە. هیوادارم هەموو خەڵکی هەڵەبجە دەمدەم لیستی 140 کۆمەڵی دادگەری هیوادارم سەرکەوت بێت سەرکەون. کۆمەڵ چاوی لە متمانەی خەڵکە بێ جیاوازی هیوا و میدیا وڵاتانیش لە لیستی کۆمەڵدا ڕەنگ دەداتەوە. داکۆکی کاری سەرجەم توێژەکانە ئەو توێژانەش بە تامەزرۆییەوە چاوەڕێی بیستیدە دەکەن تا ئەو لیستە و کاندیدەکانی کۆمەڵ سەر بخەن. کۆمەڵی ئیشەڵا بەرمشە و سەرکۆتی بوو ئیشەڵا بە تایبەتی ڕێزانخانە دەنگ پێ ئاڵێم بەو ئیشەڵا ڕەقەم یەری دەنگمان بوو لیستی کۆمەڵی دادگەریە لەبەر ئەوەی لیستێک کە شایەنی ئەوەی متمانەی پێ بکرێت و پشتی پێ ببەسترێت و کۆمەڵی دادگەری لە ڕابردوودا ئەوەی سەلماند داکۆکی کاری خەڵکە و پارێزگاری لە دین و ژینیان دەکات لە داهاتوشدا لە خزمات بەردەوام دەبێت و ئەوەی پی بکرێت هەوڵی تەواو دەدات شەڕ بۆ مافەکانی خەڵک ئامانجی سەرەکیەتی لە پەرلەماندا. سامان فتح کانال یاسمانی پیام هەڵەبجە.